سڵاو خۆشەویستانم خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە شاشە جوانەکەی کەناڵی ئاسمانی پەیامەوە بە یارمەتی خوای گەورە و پاشاناوکارانم بووینەومیانی ماڵەکانتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی نوێ لە بەرنامەی پەیامی تۆ. بەڕێزان ئەمڕۆ لەگەڵ هاوکاری کامێرەمانم هاوکار عەلی پەیامێکی دیکەی هاوڵاتیان بۆ ئێوەی ئازیز و خۆشەویست دەگوازینەوە بە ئومێدی ئەوەی پەیامی ئەم جارەشمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بێت. بەڕێزان ئەمڕۆ دەمانەوێت لەسەر نرخی وەرەقەی عیادەکان و ئەشیعە و سۆنەر و دەرمان و فەحسەکانی موختەبەرەکان بدوێین. لە هاوڵاتیان دەپرسین تا چەند پێت وایە لە ئێستادا پزیشکە بەڕێزەکان نرخی وەرەقەکانیان دابەزاندووە بەپێی گیرفانی هاوڵاتیان هەوڵیان داوە ئەوانیش هاوکاری خەڵک بن تا چەند ئەشیعە و سۆنەر و دەرمانخانەکان تا چەند فەحسەکان نرخە دابەزێنراوە بە جۆرێک کە هاوڵاتی ئەگەر نەخۆشێکی هەبوو ئەگەر چی پارەشی پێ بەڵام هەوڵ بدا بچێت لانی کەم لە بنکەیەکی تەندروستیە لانی کەم لە لە عیادەیەکە هەوڵ بدات چارەسەری نەخۆشەکەی خۆی بکات ئەگەرچی لێرەوە ئاماژە بەوە ئەکەین جێگەی دەستخۆشیە جێگەی خۆشحاڵیە هەندێک پزیشکی بەڕێز لەم قەیرانەدا هەڵوێستی مەردانە و جوامێرانەی خۆیان نواندووە نرخی وەرەقەکانیان دابەزاندووە بۆ نیوە یاخود با بڵێن لانی کەم لە 20 هەزار 5 هەزاری لێ کردوتەوە یاخود لە 15 هەزار 5 هەزاری لێ کردوتەوە. ئەمە جێگەی دەستخۆشیە و نمونەیان زیاتر بێت و لە ڕابردوودا چەند پزیشکی بەڕێزمان هەبووە پێش قەیرانەکەش هەر وەرەقەکان بە 5 هەزار بووە، ئەمە جێگەی دەستخۆشیە. بەڵام ئێمە زیاتر جەخت لەسەرەوە دەکەینەوە ڕەنگە نەخۆشە بتوانێت وەرەقەی 10 هەزار 15 هەزارەکە دابین کات، بەڵام ئەوی دەمێنێتەوە نرخی دەرمانەکان گرانن، نرخی فەحسەکان گرانن، نرخی ئەشیعە و سۆنەرەکان گرانن کە ڕەنگە فەحسی وا هەبێ بە 100 دۆلار بێت، ئەشعی وا هەبێ بە 100 دۆلار بێت، بە تایبەتی ئەو ئەشعانەی کە پێی دەوترێن ملەوەن، ئەمانە نرخێکی زۆریان هەیە. هیوادارین ئەم بەرنامە بێتە هۆکارێک بۆی کە پزیشکە بەڕێزەکان، دوکانی سەیدەلانەکان و هەروەها ئەشعە و سۆنەر و دەرمانخانەکان نرخەکان دابەزێنن بە جۆرێک کە لەگەڵ ژیان و گوزەرانی هاوڵاتیانە بگونجێت، نەک هاوڵاتی لە تا ئەوەی کە پارەی پێ نییە، لە تا ئەوەی کە نرخەکان گرانن دانیشێ لە ماڵەوە بەدەست ئازار بتلێتەوە و خوا نەخوازە بەرەو مەرگی بەرێت یاخود نەخۆشەکەی خراپتر بێت لەسەری. ئێمە لەگەڵ هاوڵاتیانە ئەم پرسە تاوتوێ دەکەین، هیوادارین هاوڵاتیان لەش ساخ و تەندروست بن. با بزانین هاوڵاتیان سەبارەت بەم پرسە چ پەیامێکیان هەیە. فەرموون با پێکەوە گوێبیستی وەڵامەکان بین. تا چەند لە نرخی وەرەقەی دکتۆر و عیادە و دەرمانخانەکان و ئەشیعە و سۆنەر و هەموو ئەو بابەتانەی کە پەیوەندی بە نەخۆشیەوە تا چەند لەم ڕۆژگارەی ئێستایا لە نرخەکان ڕازیت؟ ئەوە ئەگەڕێتەوە بۆ گیرفان وایە گیرفان پڕ بێ ئیش ئەڕوا گیرفان پڕ نەبێ هیچ ناڕوا ئەمڕۆش واقیعەن زروفەکەمان هەتا بڵێ نالەبارە زروفێکی کوڕە کێ پارەی پێ چێ بۆ عیادە کێ پارەی بچێ بۆ خانووی مستەشفای شار تەبەن هەمووی بە پارەیە پارەش نەبێت لە کوێ بێن هیچ ڕازین لە وەزعەکە. ئەی نرخەکان بە پێی گیرفانی هاوڵاتیان نیە لە ئێستادا؟ بە تەئکید بە تەئکید بە پێی گیرفانی هاوڵاتیانە بە پێی گیرفانی هاوڵاتیانە هاوڵاتی پارەی پێ بێ منەتی پێی نییە. باشە گریمان پارەشت پێ بێ بەڵام تا چەند لە نرخەکان ڕازیت هەست دەکەی لە ئێستادا بە پێی گیرفانی هاوڵاتیان نرخەکان دیاری کراوە نرخ دابەزیوە؟ بە تەئکید دانەبەزیوە لە کوێ دابەزیوە؟ هەر بڕۆ بەسیترین ئیشاعە بۆ بگرە هەمی بە پارێ سەلام و عەلەیکم کەتا کۆتا هەمی پارێ ئێم پارە لە کوێ بوو خەڵک لە کوێ بوو لەم وەختەی شام قەیرانە نابڵحە دروستیان کردو بەسەر میلەتە. نەخۆشت هەیە لە ماڵەوە بە ناچاری لە ماڵە دانیشێ بە ئازارە بتلێتەوە و نەتوانێ بیوە بۆ عیادەیەک؟ وەڵاهی لە خوا بەزیاد بن بەش بە حاڵی خۆم احتیمالە باش بین بەڵێ من باوکم ئێستا حاڵی حازر لە جیایە بەڵام سوپاس بۆ خوا بە گوێرەی توانا تا ئێستا مەرحەلە کەم و کوڕیمان نەبووە بەڵام ئاوا بڕوا ئەوەی کە هەیشێتی ئەکەوێتە کوم و کوڕیەوە. پێشەکی بەخێراتنتان ئەکەم بەس من دوێنێ هاتوومەتەوە لە ئەوروپا لەوا چێ زۆر وەزعی ئێرە نەزانم بەس بە ژۆرەوەی لە تەلەفیزۆن ئایبینم وەڵایی هیچ من لێی ناڕازیم لەبەرەوەی دکتۆرەکان هەموو ئەچی بۆ لای من جا ساڵێکیان خۆم هاتمەوە چی بۆ لای ئیشاعەکە لای خۆیەتی فەحسەکە لای خۆیەتی پارە یەک یەک فەحسی خوێنیان بۆ من کرد نزیکەی وەرەقە و شتێکم بە ئەی فەقیری داماو چی بکە ها نا من ئیمانم هیچ پێیان نییە و دکتۆری ئێستا هەمووی شەریکە هەچی مختبەرە هەچی سەیدەلیە خۆی پێ دەڵێ بڕۆ لە فڵان سەیدەلی ئینەکە بکڕە ئێجا تۆ قسیە من کە من کڕی من بارزی خۆمە لە شوێ بیکڕم وانە. ئەمە بە نیسبەت منەوە من کە خۆشم لێرە ناژیم کە لە تەلەفیزۆنا بەرنامای بینموانە هێچ ڕازیم لێ نییە لە دکتۆر. کوێ ژیت؟ لە ئەڵمانیا. لە ئەڵمانیا تا چەند زەمانی نەخۆش هەیە؟ ئەگەر نەخۆش کەوت پارەی پێ نەبوو حکومەت لەسەر ئەرکی خۆی چارەسەری نەخۆشیەکانی بکات؟ وەڵا لە ساسە حەزەکا دە دەفتەری تێ بچێ هەتا چاکی نەکاتەوە من رەفیقی خۆمەیە ئێستا بۆ نمونەوە کاک سمایل لە نەرویجەوە هاتووەتەوە گورچیلەی تەواو نیوانە لەوە چە دە دەفتەری تیا سەرف کردبێ هەر هیچیش حکومەت بە بەلاش لەسەر حسابی خۆی بۆ یەکات و هیچ مشکلەی نییە فەرزی شەرونمان هەیە مەسا ئێمە لە وڵاتە حکومەت خۆی کردوێتیەوە هەموو شتێکمان هەیە وڵاتێکی یعنی بێغەل و غەشە قانون هەموو شتێ بە حسابی قانونە ڕا بەڕێوە وەکو ئێرە هەڕەمەکی نییە. وەڵایی من وەکو خۆم هیچ گۆڕانکاریە نابینم لە وەزعی تەندروستیە هیچ شتێ نەگۆڕاوە بگرە زۆر شتی ژەیە گرانتر بووە ئێستا ئەڵێن فڵان دەرمان کەمە نییە لە سەیدەلیەکانە دەڵێن سعرەکانیشیان بەرز کردووەتەوە نەک کەمیشیان کردووە هەموو شتی اشتراکە هەموویان اشتراکیان هەیە لە بەینی خۆیان دکتۆر و سەیدەلی هەر هەمان قسەی ئەو برادەرەم هەیە کە ئەڵێ چی وای دکتۆری ئەڵێ بڕۆ بۆ فڵان سەیدەلی شتەکان وەرگرە. باشە هەندێک دکتۆرمان هەیە بەڕاستی لە ئێستادا نرخی وەرەقەکە خۆی دابەزاندووە، ئەمە جێگەی دەستخۆشییە و جێگەی سوپاسکردنە و هیوادارین نمونەیان زیاتر بێت. هەندێک پزیشکی بەڕێزمانەوە لە ڕابردووە بۆنە وەرەقەکەی هەر 5000 بووە، ئەگەرچی قەیرانیش نەبوو هەر 5000 لە خەڵک وەرگرتووە. ئەمانە جێگەی دەستخۆشین و نمونەیان زیاتر بێت. بەڵام زیاتر ئێمە لەسەر دەرمان، لەسەر فەحسەکان، لەسەر ئەشعەکان، لەسەر سۆنەر ئەمانە ئەڵێین کە ئەگەر نرخ دابەزێ ڕەنگە بۆ هاوڵاتی باشتر بێت. وەڵایی من دابەزێ باشترە چونکە کابرا خەڵک ئیمڕۆ پارەی پێ نیە من نەخۆش زانم تاو بێ پارەی ناتوانم بچێ تەنانەت سۆنەرێکیش بکە فەحسێ بکە ئیشاعەیە بگرێ یعنی هیچ شتێ نەگۆڕاوە هەموو سعرەکان لە شوێنی خۆیانی هیچ شتێ نابینم گۆڕاوی. اللە اکبر اللە اکبر اللە اکبر اللە اکبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على اللە اکبر اللە اکبر لا إله إلا الله. تا چەند پێت وایە لە ئێستادا پزیشکە بەڕێزەکان نرخی وەرەقەکانیان دابەزاندووە بەپێی گیرفانی هاوڵاتیان؟ بڵێی هەر بڵێی سەلام عەلەیکم ئەڵێ بەس 25 هەزاری وەرەقەکە. ئەوە ئەگەڕێتەوە بۆ گیرفان وایە گیرفان پڕ بێ ئیش ئەڕوا گیرفان پڕ نەبێ هیچ ناڕوا. وتیان حکومەت مەوادی نەناردووە ئەبێ چاوەڕێکی ژمارەکەی ژمارەکانی وەرگرتن وتیان ئەبێ چاوەڕێکی تا حکومەت مەوادەکانی تەقاعدی چی لێ بکەم من هیچم نییە من نانم نییە من پارەی سیارەکەم پێ نییە بێم بڕم ئەو سیدیانە پیا کردو لەگەڵ پێشنەکەم هاتم بیدەم بە دەرمان ئەوە. لە بەڕێز دەپرسم تا چەند لە نرخی وەرەقەی عیادە و فەحسی موختەبەرەکان و دەرمانخانەکان و دەرمانی دەرمانخانەکان و ئەشعە و سۆنەر و ئەمانە ڕاستی تا چەند هەستەکەی بەپێی گیرفانی هاوڵاتیان تا ڕادەیەک نرخەکان دابەزیون؟ وەڵاهی نرخ هیچ تێدا نەبەزیوە بەس نرخی کەسابەت دابەزیوە لای ئێمە کەسابەتی ئێمە هاتۆتە خوارەوە بەڵام نرخی شتەکان وەکو خۆیان وایە ئەو شتە کەمالیاتانە هیچ نین تەماتەیە ئەم سەوزەیە ئەوانە هیچ نین لە گەورەترین بازاڕ هەبوو لە سلێمانیە هەشت نان بە هەزار بوو ئێستاش هەر هەشت نان بە هەزارە ماڵیان ئاوا بێ دکتۆرەکان مەگەر لە ڕێی ناسیاویەوە ژنا ئەوان لە نرخی خۆیان نایەنە خوارەوە یعنی نرخەکانیان بەپێی ئەم ڕۆژە گونجاو نییە زۆر زۆرە چی ئەکا دکتۆر ئاسیا سێڵێ ئەو هەموو فەزایی و کار و ئیشە خاتە کار تۆ دەقەیە قسەکەی بە چەنە بە 50 دینار بەڵام دکتۆرەکە دەقەیە بە چەند قسە ئەکا یعنی چۆرە ژوورۆ لە لای قسەی لەگەڵا کە بزانن دەقەیە چەنەکەوێ زۆر زۆرە ڕاستە ئەوان کرێی بینا و ئێستا خۆ لەخوا بەزیابێ زۆربەی بیناکانی خۆیانن خۆ ئیجار کەمیان ئیجارەیە من خاڵم دکتۆرە دکتۆر بوو لە ئەڵمانیا هاتەوە بینای هەبوو لە جادەی ئۆرزی لەسەرەوە بیناکەی چوار ملیۆنیانەیە بەشی چوار دکتۆریە کرد سەیدەلیەکیشی تیا بوو ئەی ئەو ئەوەڵێ کرێی زۆرەیەم دێ خۆ نەکەی ئەو چوار ملیۆنی نەکرد یعنی بۆچی بیزەزار قەیچێکا با ئەوان دەست بنێن بە جەرگی خۆیانە با نیوەی کەن وەکو معاشکە بۆ بە ڕوبع با پارەکەی ئەوانیش نیوە بێ ئێمە ناڵێن هەر هیچ نەسەنن. هەندێ دکتۆری بەڕێز کە جێگەی دەستخۆشییە هەڵوێستی جوامێرانەی خۆیان نواندووە هەندێکیان هەموویان نا نرخیان دابەزاندووە بەڵام تەنها وەرەقەکە گرنگ نییە زۆر جار ئەوەی کە خەڵک گلەی لێ هەیە نرخی دەرمانخانەکانە نرخی دەرمانەکەیە نرخی ئەشعەیە نرخی سۆنەرە نرخی ئەو جۆرە شتانەی دیکەی ناو وەرەقەکە ڕەنگە خەڵک زۆر کێشەی نەبێت و ئەگەرچی ئەویش هەر زۆرە بەڵام دکتۆرەکان هەندێکیان دایان بەزامە جێگەی دەستخۆشیە بەڵام کە زیاتر فۆکسی لەسەر دەکرێت نرخی دەرمانە نرخی عملیاتە نرخی ئەشعە و سۆنەرە ئەمەش دانەبەزیوە پێت وایە؟ ئەوانەش دانەبەزیوە من بەپێی ڕێی شەخسی خۆم دەرمان نرخەکەی لە کوالیتیەکایەتی ئیسە من خۆم لەم ڕۆژانە کوڕەکەم دەرزی بۆ نووسرابوو دەرزی هەبوو بە هەزار دینار دەرزیش هەیە بە 5 هەزارە ئەوە ئیلاقەی بە کوالیتیەکەوە هەیە و لە دەریشەوەیە تۆ ئەگە حکومەت هاوکاری ئەو کۆمپانیانە بکا کە لە دەرەوە دەرمانەیەنن ئەوان ئەتوانن نرخەکەش دابەزێنن بەڵام بە پارەی دکتۆرەکە و عەمەلیاتەکە دکتۆر هەیە سێ ملیۆن ئەسەنێ بۆ عەمەلیاتێ یانی کابرا ئەگەر نەیبێ چی بکا ئەبێ بمرێ ئەنجا بێ لەوەش تۆ ئێستا من دکتۆری مناڵەکەم زۆر سپاس یەکەم ناوەکەش یەڵێم بۆی هەر ببێ بە نمونە بۆ ئەم سلێمانیە دکتۆر برایم خەسرەو جاف ژمارەی مۆبایلەکەی خۆی لەسەر کارتەکەیەتی من سەعات دوانزەی شەو تەلەفونم بۆ کردووە جوابی یاومەتەوە ئەوە جێی شانازی و ڕێزە هیوادارم سەرجەم دکتۆرەکان چاو لەو بکەن بەڵام هەنێ دکتۆر هەیە چی بۆ لای هەر جوابیشە نایەتەوە خۆ ئێمە ئەوان ئەوان خزمەتەکەن ئەگەر ئێمە نەخۆش نەبین ئەوان چی بکەن یعنی ئەگەر ئێمە نەخۆش نەبین ئەوان چی بکەن بزانم شەهادەکەی چیەکە بەڵام ئەبێ ئەوانیش بەزەیەکیان بۆ نەخۆشانەیە بێتەوە کە نەخۆشەکەون ئەوە بەسەرکردنەوەی خوای گەورەیە کە ئەو نەخۆشانە بەسەرەکاتەوە با ئەوانیش چاویان لە خەڵک بێ نرخەکە دابەزێن بەپێی ڕۆژەکە خەیچێکا جاران من ڕۆژی 50 هزارم دەسەکەەوە با عیادە 20 هزار بێ بەس ئێستا 10 هزارم دەسەکەوێ با عیادەکەی ئەویش بێ بە نیوە خەیچیەکە خۆ چی سەرفەکە بەنزین سەرفەکە. قەینا ئەو ئەڵێ بینا و ئەو شتانە دەوری نییە ینی بەو شێوەیە دەوری نییە قەیچیەکە با لە ئۆرزی نەبێ با لە ڕاپەڕین بێ من نەچم ئەگەر نرخەکەی دابەزی بێ. وەڵای بە پێی گیرفانی هاوڵاتی ئیمڕۆ عیادە و دکتۆر بە عام پزیشک هەمووی گرانە چونکە یەکسەر جارێ فەحسێ بۆ کا نێرێ بۆ سۆنەرە نێرێ بۆ ئەشعە نێرێ بۆ تەحلیل ئەمە هەمووی مەساریفی زۆرەیە چونکە ئەوەی ڕاستی بێ وەکو وا ئەوە دەرەکەی کە شەریک بن لە عیادەکانە اینجا ئەمەش بۆ باری هاوڵاتی زۆر زۆرە. تۆ نەخۆشت نییە ئێستا کە نەتوانی لەبەر گرانی عیادەکان لەبەر گرانی دەرمانەکان بیبەی بۆ خەستەخانە؟ بتوانم هی خۆم چارەسەکەم بەڵام ئەوی تەنیشتم نیەتی فەقیرە. کەواتە پێت وایە لە ئێستایا پزیشکەکان، دەرمانخانەکان، ئەوەی موختەبەرەکان، ئەشعە و سۆنەر هاوکاری خەڵکیان نەکردووە؟ بەو خوایە ئەگەر کردبێتیان کەمیەتێکی کەمە بۆچی چونکە دەرمان لەم سەیدەلیە بەوەنەیە لەوی کە بەوەنەیە لەوی کە بەوەنەیە نازانی کەسیش ڕووی نا معامەلەی دەرمان معامەلەی دەرمان ناکرێ ناکرێ ئەڵێ بەوەنە ئەڵێ فەرموو ئیتر چی بکات فەقیرەکە چی بکات؟ دکتۆری بەڕێزمانێ نرخی وەرەقەکانیان دابەزاندووە جێگەی دەستخۆشیە بەڵام هێشتا هەر ماوە. ماوە ئەرە وەڵا. کەمن ئەو کەسانەی کە نرخیان دابەزانووە؟ وەڵای کەمە بە نیسبەت هینەکەوە عیادەکانەوە کەمە ئێستا بڕۆ دانێک دەربێنە دنیا پارە لێ ڕاستە دانێک بە 15 هەزار بە 25 هەزار دەرهێنرێت ڕاستە وەڵا ئەمانە هەموو کردنەوە بە 100 هەزار بە 75 هەزار ئەمانە هەمووی تاسیرە تاقمێکە بۆ کا بە چەند بە 500 600 هەزار دینار. کەواتە گرنگە هەموو کەسێک لە ڕۆژگارێکی تەنگانەی ئاوادا هەڵوێستی مەردایەتی بنوێنێت چونکم کەس تا سەر لە تەنگانە نابێ زانی. ئەمە تەنگانە بۆ سەر نییە ئیمڕۆ لەوانەیە چینێکە ڕۆ تەواو بەیانی چینێکێ تەنگانە نامێنێ لەبەرەوە پێویستە هەموو کەسی هاوکاری هەبێت هەموو کەسێک. وەڵاهی بڵێم چی ڕەزای چی سێم چوار مانگە سەرە ئیشە ئەم داناوە ئیسە چووم بۆ هین ئەڵێ وەڵا جیازەکە شکاوە ئەی دەبا لە عیادە بێ خێرا بۆ دەکەن؟ ئەگەر لە عیادە بێ بە پارە وەڵا خێرا بۆم ئەکەن ئەرێ بەخوا بە پارە بوایە دوانی وەڕوو بۆیان ئەکردم. شعی تۆ بە چەنێکە لە دەرەوە نازانی بە چەنێکە؟ وەڵا بەخڵمە 105 هەزارە. 105 هەزار. 105 ئا. پێت وانیە بۆ ئەم ڕۆژە زۆر بێت؟ ئەگەر پێم وایە ئەم کرد. ئەگەر پێم بوایە بەخوا ئەم کرد ئەم هەموو ناڕەحەتی و هینمە نەیەکرد وەڵی فەقەراتمە وەڵی ئینزیلاقمە وەڵی ڕوماتیزەمە وەڵاهی خودەمە بە قوربانی تۆ بم ئەگەر پێم بوایە ئەم کرد ها تۆزە داواکاری چە لە دکتۆرەکان بۆ ئەوەی کە لە ئەشیعە و سۆنە لە دەمەخانەکان ئاگایان لەم لەم خەڵکە بێت لەم کاتەیە. شمیلامی داواکاریم ئەوەیە کە ئاگایان لێ بێ و هین کە بکەنەوە ئەم عالەمیشە ئەوە گیر نەخوا ئێستا من چ 15 هەزار بم بە هینی وەرەقەیەک دەقەی ناکە با 10 هەزار بێ چش با پێنج مانەر بۆ بگەڕێتەوە بۆ هینەکەمان. تەندروستی چۆنە؟ وەڵا باش. خوا ئیوە ڕەحم بکا ان شاء اللە. بە قوربانت. تا چەند لە نرخی ئەشیعە و سۆنەر و دەرمان و وەرەقەی دکتۆر ڕازی لە ئێستایا؟ پێت وایە بە پێی گیرفانی هاوڵاتی نرخیان دابەزاندبێت و هاوکاری نا خەڵکن؟ بەخوا دانەبەزی دابەزاندنیش ئیجا بچۆ بۆ عیادەیە 40 هەزار 50 هەزاری تێچ. بە لانی کەمەوە. ئەرێ وەڵڵا بەخوا من خێزانەکەم برد بە زاتی خوا 62 هەزاری تێچوو 62 هەزار بۆ عیادەی ئەمە دابەزاندنە؟ باشە جەنابت دنیا و دیوە و زروف زۆر دیوە و بەری تەنگانەش کورتە وایە جەنابت لۆچە وەزعی زۆر لەمە خراپترت دیبێت گرنگ نییە گرنگ نییە مرۆڤ لە کاتی تەنگانەیە هەڵوێستی مەردانە بنوێنێ ئاگای لە حاڵی میلەتەکەی خۆی بێ. بەرێ واللە بەرێ واللە جا گەر ئاگای لێ نەبێ هیچ مەعنای وایە بۆچی چم ئەرێ واللە واللە برا وایە. کەواتە تۆ ئیستا لە نرخی عیادەکان و دەرمان و سەیدەلیە و ئەشیعە و سوننە ڕازی نیت؟ ئەرێ وەڵڵاهی ڕازی نیم. ڕازی چی گرانە لە ئەقڵا نیە شتەکە ئەرێ وەڵڵا. ئەشهەدو بیللا ڕازی نیم لە دکتۆر ڕازی نیم بە هیچ شێوەیەک تەمەنم 72 ساڵە قەت وەعدی وا ناو دکتۆرە یەعنی بێڕەحمیم نەدیوە نەمدیوە هەر نەبوو درۆیە حەتی دەرمان ئێسپایرە ئەم شارە چەنەی تەماتە فرۆش واتە ئەوەی سێدەلی واتە نیوەژی مزەمیدە خۆی کرۆ بە پسپۆری ئەڵمانیا هیچ تەوالێتی دکتۆر نەماوە لە بەغاکە ئەوەی ئیشی بێ بە پاراشە بدا پاری بێت ئەم دووشەم یەکی حوت دوو گری ئالێرا بوو دوو چی؟ دوو لویەکی چکۆلە ینی چکۆلە لوو چوومە لا دکتۆرێ سیرا چوومەتە لای. ئیشاعەی تەنووری ئیشاعەی سەرم ئیشاعە هەمی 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 درۆ بوو لەودا کە بگە دەستە پارەکە 2,100,000 لێ سەندووم 2,100,000 لێ سەندووم بۆ ئەوە دە وەڵی مزەمی دەتوانەوە چاکە ئالە ئالە کە چاکی دەم هیچ ئیسفادم لێ نەکردووە سادەشی لێ نەکرد نەخوا دای نابێ ئەبەدەن ئەبەدەن یعنی من تەمەنم 72 ساڵە ئەم ساڵە دکتۆری تیا نییە هیچ گیانی هیچ مەگەجێ کەم لە سایەکی گیڕەحمی هەیە لە سا ماوەیەکێک هەیە بەڕۆری باشمان هەیە جێگەی دەستخۆشیە کە نرخەکانیان دابەزاندووە بەزیان بە خەڵکایەتەوە پارە لە خەڵک ناسێن بەس کەمە نەزانی وەڵا تۆ فەرمی ترانێ لە توێ بیستم من ڕۆژێ من کەمن بۆیە ناویستی ڕۆژ نیە نەچمە لا دکتۆر ڕۆژ نییە ئەخر کاکە گیان با تۆ دکتۆر منی دکتۆرم کاکە تۆ تۆ دە ویژدان وەسعەکە وا نییە وەسعەکە شێواوە ئیتر من بە لا ئیلاهە ئیلا اللە پانزەی هەزار مابێ ڕێگەم تۆ دی خورما بێنەرەوە نام چی بێنەوە پانزە ئیتر بێکە ماوە نا چۆنی بێنم ئەمە ئەمە و 42 ساڵ خزمەتی ئەم حکومەتە بۆ گەنانم هەیە 42 ساڵ ڕووی ڕێزم بێ بۆ جەنابی وەڵی 42 ساڵ سەعاتێ غایب نەبووم یەک سەعات چوار مانگی شەش مانگەتەوە بە معاش نەکەوتووە دینارێ ئاڵێن بەیانی هەیە دوو بەیانی ئاڵێن ئاڵێن ئەمە چوار مانگە شەش مانگە دە مانگە یعنی بەڕاستەکەی کارێکی زۆر زۆر زێزم هەیە بۆ جەنابیان قسانە زیاییتم ینی پیاو کە کە تەنگانەی بە هەموو قسەیەکە بەڕاستەکەی نەماوە هیچ ئەم دوو پێرێکی تر دەرمانێکم دۆزی وتم من داسی دەبی لێرە وتم ئادەمە هینێکم بێرێ هی ڕۆماتیزم بێ دەلامیانی کاینێ هەر بەدەستمەوە نییە ئاوا خۆی هەڵەورێ چوو خوارەوە چوومە لایتم دادە گیان ئەمە بوو وایە خۆ خۆ لەگەڵ هەم تری خۆی کەوتە خوارەوە هینی داما هیچ پێیارەکە بوو ویژدان نەماوە کاکە نان لە چی پرسم نان باسی چی بکەی ئیتر ئەمانە تۆ فەرمی دان بەزانم ئەبێ بەڕاستیم دای بەزێنن هەموو شوێنێ نەک تۆ دای بەزێنی ئیتر تۆ لا خۆڵی بڕێ مانایەکەی تۆشی بەی ناچێت ئەمە ڕاو بۆچوونەکانی هاوڵاتیانە هەتا ئێرە کە زۆربەیان گلەییان هەیە لە نرخی دەرمان، لە ئەشیعە، لە سۆنەر، لە نرخی عەمەلیادەکان و لە زۆربەی ئەو دکتۆرانە کە نرخی وەرەقەکانیان دانەبەزاندووە. من لە پێشەکی بەرنامەکەشا ئاماژەم پێکرد هەندێک دکتۆری بەڕێزمان هەیە کە نرخی دابەزاندووە لە ئێستادا بە بۆنەی ئەم قەیرانەوە، ئەمە جێگەی دەستخۆشییە، جێگەی سوپاسە، جێگەی تەقدیرە، هیوادارین نمونەیان زیا بێت هیوادارین ئەشیعە سۆنەر دەرمان هەموو ئەو بابەتانەی دیکە نرخی عەمەلیات نرخەکان دابەزێنن لەم کاتەیە بەڕاستی خەڵک پێویستی بەوانە چونکە لەوانەیە ڕۆژگارێ بێتە پێشەوە خەڵک ئەوەندە وەزعی باش بێت بە خەیاڵیان نەیەت هەرچەنێ سەرف بکات بەڵام لە ئێستادەوەتا پیاوێکی پیری ڕیش سپی دەڵێت پانزە هەزارم پێیە و ماڵ و داویشتیشان لێ کردوم نازانم چۆن شتەکانی پێ بکڕم و چۆن تەواوی کەم بۆیە گرنگە مرۆڤ لە کاری تەنگانەیە لە کاتی پێویستدا ئاگای لە میللەتەکەی بێت تەنها حکومەت بەرپرسیانە لەم دۆخە خۆشمان بەرپرسیانین لەم دۆخە دەتوانین خۆمان بە پێی توانای خۆمان هاوکاری یەکتر بین بۆی ئەم قەیرانە تێپەڕێنین ڕەنگە حکومەت نەتوانێت لە ئێستادا چاکسازی بکات یاخود نەیەوێت چاکسازی بکات بەڵام بە ئێمە هەوڵ بدەین لەناو خۆمانا ڕەحم بە یەکتری کەین بە دڵنیاییەوە ئەگەر خۆمان ڕەحم بە یەکتری نەکەین خواش بۆ گەورەی خۆی ڕەحمان پێ ناکات هیوادارین دکتۆرە بەڕێزەکان ئەو چەند نمونەیە کە هەمانە نرخیان دابەزاندووە بە تێکڕای نرخی وەرەقەکان دابەزێنن دواتریش نرخی دەرمان و نرخی ئەشیعە سۆنەر فەحسەکان عەمەلیاتەکان دابەزێت تاکو هەژاران بەدەست نەخۆشیەوە نەناڵێنن و گیرۆدەی چەندین نەخۆشی دیکە نەبن و یاخود بە ئازارەوە گیان نەسپێرن. تا حەدێ تا حەدێک تا حەدێ باشە تەقریبەن من خۆم چووم. چوویتە لا دکتۆرێکی بەڕێز نرخی وەرەقەکەی دابەزاندبێ؟ بەڵێ بەڵێ هەیە. ئەمە جێگەی دەستخۆشیە. وەرەقەکەی چەند بووە بۆ بە چەندێک؟ من چەند بۆ دواتر کردی بە چەند؟ پێشتر پانزە و ئێستا بووە تەقریبەن وازم بە 25 بووە بە 25. پانزە بووە کردی یان 25 بۆ کردی پانزە؟ نا پانزە بوو پێشتر بووە بە 25. یعنی زیای کردوە؟ بەڵێ زیای کردو بە تاکید. تۆ ئەی لە نرخی دەرمان و شەڕ ڕازیت؟ ئێستا گرانە ئێستا حاڵی حازر گرانە سەر دەرمان ئێمە خۆمان نەخۆشمانێ. ئەی ئەشعە و سۆنەر و ئەوانە عەمەلیات؟ هەمووی هەمووی بە عام ئێستا گران بووە. بەپێی گیرفانی هاوڵاتی ڕێنەخراوە؟ نەخێر. داواکاریت چیە لێرەوە؟ وەڵا داواکاریم ئەوەیە ئیتر وەکو جارانی لێکرێتەوە. تا چەند لە نرخی دەرمان و لە نرخی ئەشیعە و سۆنەر و فەحسی موختەبەرەکان ڕازی تا چەند لە وەرەقەی دکتۆر ڕازیت کە نرخیان لەم کاتەیا دابەزاندووە و هاوکاری خەڵکیان کردووە؟ دایان بەزاندووە. من پرسیارەکەم. وەڵاهی تا ئێمە وەکو خۆمان ڕازی نین بەی شێوەیە هیوادارم دایبەزێنن چونکە بە حوکمی ئەوەی ئەمڕۆ خەڵک وەکو جاران نییە خەڵک نەدارە. باشە پێت وا نییە بەپێی گیرفانی هاوڵاتیان نرخەکان دابەزی بێت؟ دابەزیوە بەس بەو شێوەیە نییە. هەندێک دکتۆری بەڕێزمان هەیە جێگەی دەستخۆشیە سوپاسیان ئەکەین کە نرخی وەرەقەیان دابەزاندوە ئەمە جێگەی دەستخۆشیە و هەڵوێستی جوامێرانەیە بەڵام لەگەڵەوەشە نرخی ئەشیعە سۆنەر نرخی دەرمان لە زۆر شوێنە دانەبەزیوە هەرۆکو خۆیەتی وەکو جاران. ئێمەش هیوادارین ئەوان ئەوانی چۆن ئیستێ نرخیان دابەزانوە ئەمانی کەیش هەر ئاوا بەڕێز بەڕێزانە نرخی خۆیان دابەزێنن. باشە نەخۆشت هەیە تۆ؟ بەڵێ نەخۆشم هەیە برازایەکم دڵی کونا ئیسێ حسابی بالاسا یاینیان بۆ ڕێکخراوە کە لە ساز بیبین بۆ دەرەوەی وڵات بەس ئیتر ئیمکانێتمان نەبوو بیبینە دەرەوە. لێرە هیچیان بۆ نەکرد؟ وەڵاهی وەکو خوا هەڵناگرێ یعنی دکتۆرەکان بەپێی توانای خۆیان هاوکاریان کردین بەڵام ئیتر لە دەسەڵاتی ئەوانە نەبوو. تۆ گەر نەخۆشێکت هەبێت لە ئێستای ئەتوانی بۆ عیادە؟ وەکو پێویست نەوەڵا وەکو پێویست نەوەڵا خۆشم مۆزەفم وەکو پێویست نەوەڵا. تا چەند پێت وایە لە ئێستادا پزیشکە بەڕێزەکان نرخی وەرەقەکانیان دابەزاندووە بەپێی گیرفانی هاوڵاتیان؟ بڵێی هەر بڵێی سەلام علیکم ئەڵێ بەس 25 هەزاری وەرەقەکە. ئەوە ئەگەڕێتەوە بۆ گیرفان وایە گیرفان پڕ بێ ئیش ئەڕوا گیرفان پڕ نەبێ هیچ ناڕوا. وتیان حکومەت مەوادی نەناردووە. ئەبێ چاوەڕێکی تەلە ژمارەکەی ژمارەکانی وەرگرتن وتیان ئەبێ چاوەڕێکی تا حکومەت مەوادەکانی لێ. تەقاعودی چی لێ بکەم من هیچم نییە من نانم نییە من پارەی سیارەکەم پێ نییە بێم بڕم ئەو سیدیانە پیا کردو لەگەڵ پێشنەکەم هاتم بیدەم بە دەرمان ئەوە. ئەوەی ڕاستی بێ بەڕای من هیچ فەرقی نەکردووە بە پێی قەیرانەکە بێت تێگەی ئیستا من حالی ئیستا لە خەسانە بووم لای دکتۆری دام و یعنی ئیسە وای لێ هاتووە بەمنی و ئەی عەسر وەرەرەوە حەفتا هەشتا هەزاری تێچێ تێگەی بۆتان پڕکردنەوە ئاخر یعنی ناکرێت ئەی عەسر عەسر وەرەرەوە ئەی تۆ بۆ ئیسە بۆم ناکەی ئێستا سەرەی نووسیە وایە بۆ کەی ئەی سەرەکە و هەشت مانگی تر ئاخر من هەشت مانگی تر تۆ تا ئەگەر هەشت مانگی تر بتوانی دانە ئاوا کێشەت نەبێت عەیبی نییە وانیە؟ عەیبی نییە وەڵا دیارە دانەکە عەیبی نییە یانی لە سەیدەلەیە لە هەموو شتێکە بەڕاستی فەرقی نەکردووە ئینجا هەر بۆ شتێ تریش هەر ویستم شتێ تر کەم لە دانم وتیان حکومەت مەوادی نەناردووە ئەبێ چاوەڕێکی تەلە ژمارەکەی ژمارەکانی وەرگرتن وتیان ئەبێ چاوەڕێکی تا حکومەت مەوادەکانی لێ تێگەی یانی ناکرێ ئێستا من زەرورم بۆ شتە تۆ ئەبێ چاوەڕێی حکومەت تا مەواد بنێرێ لەو دانە و بە چەند بۆ چاکەن ئەگەر عەسر بچیتەوە؟ وتی حەفتا هەشتا حەفتا هەشتا زایدی ئەچێ ئەگەر چاکیش بێت. پێتە بیەیت؟ ئەم وەزعە هی ئەوەیە هیچ کەسێ و نی پێ بێت نەک من بۆ نمونە من لەوانەیە پێم بێ بەڵام کەسانی تر هەیە پێیان بێت سە من خۆم عەسرە چمەوە بۆ لای چونکە من دان وەک شتی تر نییە دان پێویستە بۆ نان خواردن و بۆ زۆر شتی تر پێویستی پێ بێ ناکرێت تێگەی ناکرێت من وێڵی کەم ئەبێ مە ناچاری بچم. ئێمە هەندێک دکتۆری بەڕێزمان هەیە نرخی وەرەقەی دابەزاندووە ئەمە جێگەی دەستخۆشییە بەڵام ئەوەی کە زۆر خەڵک قسەی لەسەر دەکات بۆ نمونە دان پڕکردنەوەیە دان هەڵکێشانە ئیستاش بە 15 بە 25 هەڵێکێشن لە هەندێک شوێن نرخی بۆ نمونە فەحسە نرخی ئەشعەیە سۆنەرە خەڵک زیاتر گلەی لەمە هەیە. خەڵک بەڕاستی ڕاستەکا گلەکانی خەڵک لە جێی خۆیەتی خەڵک داعمی ڕاستیەکانەکە خەڵک ئەزانێ خەڵک شتەکە خۆی ئەبینێ خەڵک ئەمە ئەنی مستە من ئیستا پێت دەڵێم من ئیستا لای دکتۆر بووم حالێن لە خەسانە بوو شتەکە من ئیستا شتەکە یەکسەر پێ دەڵێم ئاشتەکە ئاوایە هیچ دکتۆری ینی ئەزانی چی من ئەتوانێت پەنجەی دەست دیاریکە دکتۆرەکانی سلێمانی کە چەنا دکتۆر هەیە دکتۆری زۆر زۆر تیا سلێمانی بە پەنجەی دەست دیاریکردن دکتۆرانی کە نرخیان دابەزانوە. وەڵاهی هیچ هیچ کەسێ ڕازی نیە لە دەرمان لە نرخەکەی لە هیچ لە تەنانەت لە وەرەقەی دکتۆریش لە قەی لە ئێستا لە کەوە کوردستان لە قەیرانێکایە نرخی کاڵا نرخی دەرمانەکان زیاتر بوو نەک کەمتر بوو بێت یعنی دوکانی وا هەیە یعنی سەیدەلەی وا هەیە حەبێکی لایە بە 16 هزار 17 هزار یعنی معقول نییە لەم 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 سەردەمە ئێستا لەم قەیرانە شت ئاوا گران بێت جا خۆ دەزانی هەموو هەچی خەسخانەی کوردستانە لە تەواری سلێمانیەوە لە خەسخانەی چوارسەقەلەورێکە هەموو تووشی قەیران بووە زۆربەی ئەڵێ لە سایە پەنج لە سایە سی بۆ لە سایە چل لە دەرەوەی هەرێم دەرمان حواڵی ئی نەکرێت سلێمانی ئەکرێت. باشە ئەی نرخی عەمەلیاتەکان پێت وایە دابەزی بێت یاخود لە شوێنی خۆی؟ نەخێر هەر لە شوێنی خۆیەتی بگرە حکومیەکە ئێستا ناشیکا ئەڵێ لە بەبۆنەی قەیرانە و ئەڵێ بڕۆ لە مەدەنی بیکە مەدەنیەکە بۆ شتەکات بە بڕێکی زۆر زۆر یانی لە خەیاڵی ئەو پارەیە. پێت وانیە لەم کاتەیە ئەگەر ئێمە خۆمان هاوکاری یەکتر نەبین ڕەنگە وەزعەکە خراپتر بێت بە نمونە دەرمانەکە ڕەنگە لە دەرەوە بێت بە نمونە نرخەکە نەتوانێت زۆر دایبەزێنێت بەڵام خۆ ئەتوانین ئەشیعەیە بۆ نمونە سۆنەرە بۆ نمونە نرخی عملیات ئەمانە دابەزین هاوکاری یەکتر بین تا ئەم قەیرانە تێپەڕێ. دڵنیا بە کەس نایکات چونکە هەر کەسێ بۆ ماڵی خۆی ژی ئەوە یەک دوو ئەو لەو شوێنەیە کە ئەڵێ کە بڵێن هاوکە بێ هاوکاری ئەو کەسەکات ئەو بۆ مەعیشە مەعیشەتی خۆی لێ دانیشتووە. بەڵام هاوکاریش قەیچێک هاوکاری بکرێت شتێک دابەزێنرا لە لە بەرژەوەندی لە سایەدا هاوکاری لە سلێمانی ئەمەوە هاوکاری نەماوە دڵنیام. نەخۆشت هەیە تۆ؟ من خۆم شەخسی خۆم بەس باوکم نەخۆشە لەگە پورێکم. ئێستا تۆ خۆت ئەگەر خوا نەخوازە نەخۆش کەوی توانای ئەوە دێ بچی بۆ عیادەیەک؟ وەڵاهی زۆر توانام نییە دڵنیام چونکە پارەی ئەو عیادەم تەئکیدم پێ ناسوڕێ چونکە بڵێ هەر بڵێ سەلام عەلەیکم ئەڵێ بەس 25 هەزاری وەڕەقەکە. وەڵا بە پێی زروفەکەی ئێستا بە تەسەوری من سعرەکانی زۆر شوێن بەرزە هێشتا ینی ڕەچاوی ئەوە نەکراوە بە پێی زروفەکانی ئەم ئەم زروفەی خەڵک گیرفانی خەڵک بتوانن دایان بەزانبێ بەو شێوازە. هەندێک دکتۆری بەڕێزمان هەیە دەست دەستخۆشیان لێ ئەکەین نرخی وەرەقەیان دابەزاندووە بەڵام هێشتا خەڵک گەر گلەیی هەیە لە نرخی عەمەلیات لە نرخی ئەشیعە لە نرخی سۆنەر. وەڵا بە تایشی قسەکەی جەنابتە لە زۆر شوێن وایە دابەزیوە یانی مەلاعەزەی ئەو زروفە و ئەو گیرفانی خەڵک کراوە بەڵام ئەگەر هەبتوانن زیاتریش هاوکاری خەڵک بکەن بە تەسەوری من ئیشێکی باش و دەستخۆشی زیاتریان لێ بکرێ. هەڵوێستی جوامێرانە لە کاری تەنگانە دەرەکەوێت، ئێمە گەر لەم کاتەیا ئاگامان لە حاڵی یەکتر نەبێت، ئەی چ کاتێ بە کەڵکی یەکتر بێین؟ بە تەئکید یانی ئینسان خۆ تۆ لە ژیان و هەتا سەر لە زروفێکی تەنانە و ناڕەحەتیا نابێ ئەم زروفەش تێپەڕێنێ جا ئەوەی کە هاوکاریەکی خەڵک بکا و چاوی لە زروفی ئەم میللەت و ئەم خەڵکەوە بێ بەڕاستی جێی دەستخۆشیە و هەقە ڕێز و تەقدیریان بۆ بکەین. کاک حاجی گیان لە ئێستایا تا چەند لە نرخی عیادە و دەرمان و عەمەلیات و ئەمانە ڕازی پێت وایە هاوکاری خەڵک کراوە؟ نەوەڵا بە هیچ شێوەیەک نۆکە هاوکاری خەڵک ناکرێ چوم لیا وەسام بۆ تاکسیە بە 5000 بنوێتەوە بە ڕاپەرین بێ پارەم ئای سەکێ لەگەڵ پیرەژنەکەمە 30 هەزارم پەیا کردووە بچم 30 هەزار دینارم پەیا کردووە بچم دوو شوشە دەرمان بکڕم ئەم دەرمانە هی لوت و گیو و سنگم ئەم نان دەرمانەکانم لێ تێک چووە. چ نەخۆشیەکە کاک حاج؟ سنگم عەمەلیات کراوە سیەکم بڕاوە. ئەمە ئیتر چی مایە هیچم بۆ ناکرێت 300 دینار تەقاوتی مێ تا ئیستا ئەم حکومەتە بێناموسە نەیداوە پێم دەستی پیامەنیە با گوێیان لێ بێ کاکە ئەم حکومەتی داعشە ئەم حکومەتی تیرۆرسە ئەم حکومەتی چین گا و گۆتاڵ و گوێرەکە لە شیوەکان گیا و پوشە خۆن و تێرە خۆن و یەنەوە بۆ ماڵێتن نان هیچ ناخۆن بەس ئەم حکومەتی بەزانی تاڵەبانی حتا ئیسە تێر ناخۆن ئەم پارەی نەوت و کۆمپانیا بۆ شو ئەڕوا من 300 دینار تەقاوتیم هەیە تا ئیسە یانزە مانگ تەقاوتیم وەر دوانزەم وەر نەگرتووە ئیستا ئەڵێم بەیانی دوو بەیانی تەقاوتی تەقاوتی چی لێ بکەم من هیچم نییە من نانم نییە من پارەی سیارەکەم پێ نییە بێم بڕم ئەو سی دینارم پیا کردو لەگەڵ پێشنەکەم هاتم بیدەم بە دەرمان ئەوە سواڵم کردووە بەخوا لە دوێنێ پێرە ئێوارە کارەبای مۆلیدە ها بۆ سەرم چون پێم وتم کاکە کارەبا پارەم نییە بدەمێ 38 هەزار دینارەکە بەسەری مەسرور بەرزانی و حزبەکەی جەلال تاڵەبانی پارەم پێ نیە بەس وتی باشە بەسەشە ڕۆی ئێوارە هاتۆشم وەڵای کاکە پانزەم پێ پانزەکەیشم نەدایە وتم سبەی ئێوارە چی وەرەوە لەو مشتومڕا بوو زەلامێکی خزمم بە سیارە هاتە بەر دەرگاکە وەستا کوتیەوە چییە وتم وەڵا هیچ نیە کاکە سەلامەتی دوای زانی کە پارەی مۆلیدەم نیە پارەی مۆلیدەکەی بۆ دام ئەو کابرا پارەی مۆلیدەکەی بۆ دام خزمەکەم ئیتر کابرای مۆلیدە ڕۆی 38 هەزار نیە کارەبای مۆلیدە بدەم کارەبای بەرزانی بدەم کارەبای خۆڵ ڕێژان و پارەی چی بدەم من نازانم بۆ ئاڵاتم خەڵکە کاکە من شتێکی تیان پێڵێم بەو دوو حکومەتە تەوالێتی مزگەوتەکان مزگەوتی گەورە هەموو مزگەوتەکانی کوردستان حمایە دانێ پۆلیس دانێن هەر زانێ بە چۆن ئەو مزگەوتەکەەوە 5 هەزاری لێ بسێنن بەس زەریبە بخەنە سەر ئاودەستەکان ئاودەستی مزگەوتەکان ئاودەستی خەڵک هەوا هەواکە قەزعکەن نەیەڵی بێ بۆ کەس هەر ئەوان بخۆ هەر ئەوان سێر ناخۆن هەر ئەوان ئەلێ کوردستانم کرد بە بەهشت ئەیکەم بە بەهشت و بە فەرەنسا ئەیکەم بە دوبەی و پاریس درۆی کرد لە 2009 وتی نەوت بۆ هەموو هاوڵاتی کوردە لە 2009 وتی نەوت بەشەکەین بەسەر هەموو هاوڵاتیەکەی کورد لە هەموو ماڵێک ئەگەڕێم ماڵ بە ماڵ ئەم پارەیە دەمێ درۆی فەرموو نەسیر بەرزانی درۆی کرد من بە تەمای ئەوم 300 دینار تەقاوتەکەم ناداتێ کاکە ئەمە چییە ئەمە داعشن داعش ئەوان تێنە کاکە کورە چییە ماڵ ئیستا بە دوای دەرمانە ئەگەڕێم ناتوانم بچم بۆ عیادەکەی ئارام بارم بە 300 هەزار دینارم گەرەکە چی دینارم پێ ئێستا ئەچم بۆ لای ئەو سەردەلێ ئەو دەرمانە بۆ جیاکاتەوە بیخۆم بزانم چیم لێکات هامرم ئێستا دەرعەتێ تخواو لەسگم هیچ چارەسەرێکم نییە هیچ هیچ نەک من هەزارەها زەلام یۆرۆدێ هەزارەها زەلام پیاوێ لە وەک من لە پارتەکە بوو پێرێ پارتەکەی ڕاپەڕین وتی کاکە پارەی پارتەکەم پێ نییە ئەزان ماڵەکەی پیا وەک من وایە کە ئەمری 50 ساڵ ڕاست دەنامێ پێ دا منیش پێ دا ئەو پێ دا کابرا ڕۆی پارەی پارتەکان دا بۆی ڕۆی یعنی ئەمە عەیب نییە تۆ پارەی پارتەکە هێنێت ئاخر من 300 نییە تەقاوتیم هەیە کاکە ئێس دوانزە ماگە نەزاهدم هەی سەرتەری هەی درۆزن هەی درۆزنی کاسب ئەمڕۆ کۆبوونەوەی بەیانی کۆبوونەوەی بەیانی دوو بەیانی کۆبوونەوە ساڵێکی تر کۆبن ئەم کۆبوونەکۆنە چی بوو چی من پێتان ئەڵێم میلەتی کورد هەتا ماوە بە هیچ ناگەیە ئاش بە تاڵێکی تەواوە شەڕی براکوشتیە شەڕی خۆش کوشتنە شەڕی یامۆزا کوشتنە ئەمە چییە چییە بۆ ئەکە لەو خەڵکە کاکە مەخسە چییە کورە هیلاکم کاک بەس قەتعی نەکەی ئەمە کە وتمە قەتعی نەکەی با گوێیان لێبێ ئەو بێناموسانی داعشیان نێرا بۆ سەر کورد. من هیچ ناڵێم پەیامەکان خۆیان ئەدوێن زۆر وتنیش بۆ قورئان خۆشە پەیامی ئەم جارەشمان گەیشتە پایان تا پەیامێکی تر هەموو لایەکتان بەخوای گەورە ئەسپێرین خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.